بۆیە داواکارم لە خۆم و لە ئێوە با پێش ئەوەی گیرفانمان پڕ بکەین تەقەڵێ بدەین لەو کونانەی کە تیایەتی یانی چی پێغەمبەری خوا فەرمێ ئەزانن مفلیس کێیە مفلیس مفلیس یعنی ئینسانی تاپی هیچی پێ نەبێ وتیان قوربان لە ناو ئێمە مفلیس بە کەسێ وترێ نە دیناری هەبێ و نە درهەم نە کەرەستە و کەلوپەلی هەبێ فەرمی نا مفلیسی ئومەتی من ئەوە نییە مفلیسی ئومەتی من کەسێکە نێژی هەیە و ڕۆژی هەیە و سەدەقەی هەیە و فلانی هەیە و فلانی هەیە بەڵام مالی فلانە کەسە خوا بوختان بۆ فلانە کەسەکە زەرە لە فلانە کەسەکە فیتنەیەکە غەیبەتەکە ئەما عیبادەتەکانی ئەگەر وەریش بگیرێ خوای گەورەیە قەرزەکانی لێ بژێرێتەوە بۆ ئەوانە ئەیانداتێ ئەیانداتێ وا ئامێنێ هیچی نامێنێ دوایی لە گوناهی ئەوان هەڵی گیرێ و ئەدرێ بەسەری ئەمە مفلیسی ئومەتی منە با بزانین خەریکی چین بەڕێزان گوێ بگرن بزان پەروەردگار چۆن وەسفی ئیمان وچاکەمان بۆ ئەکا خوا فەرمێ لەیس البر ان تولوا وجوهكم قبل المشرق والمغرب زلامی وای لەسەر قیبلە نیە دەیدێ وەرە بەملاو وەرە بەملاو مو یەکی ماوە نا قیبلەکە تەواو نیە ئەی کا بەهەرا زلامی وای لەسەر تنۆکی ئاو وا بە بەرسمێڵیوە بچێتە قورگی ڕۆژەکەی بەتاڵ بێ بیست فەکا باشە مانە خراپەکەن نا باشەکەن باشەکەن بەس بەو جۆرەیش نا ئەوەنە تونی نەکەیتەوە بەڵام وەرە لە شوێنی تر خوا فەرمێ دینداری و چاکە ئەوە نییە ڕووبکەیتە مەشریق و ڕووبکەیتە مەغریب ولکن البر من ئامن بالله والیوم الاخر چاکە و ئیمانەوەی ڕوود لە خوا بێ باوەڕ بێ بە ڕۆژی قیامەت والمەلائیکە باوەڕ بێ مەلائیکەتەکان بە کتێبەکانی خوا بە پێغەمبەرانی خوا وئاتە المال ماڵ ببەخشی بەخۆشی دڵی خۆت بە زۆر نا بیدەی بە کێ بیدەی بە خزمی نزیک و فەقیرت بیدەی بە مناڵی بێباوک بیدەی بە هەژاران بیدەی بە ڕێبواران بیدەی بەو کەسانەی پێگیراون و داماون و فی الرقاب بەندەی تێڕزگار کەی و ئەقام الصەلاتە نوێژەکانت ڕێکوپێ بکەی و ئاتە زەکاتە زەکاتەکەت جوان بدەی و الموفونە بیعەهدیهم ئیذا عاهدوا ئەوانەی کە وەعدێکیان دا وفايان هي بو عدك نايش كينن والصابرين في البأساء والضراء او اني ارام دقرن لكاتي زحمتنا راحتيا وكو اهل غزة وكو او خلقه داماوا استملك راوا حمو دنيا ظلم يعني ليك خوفا من با بلام خوين قلتوا دانيان بخوين قلتوا تسليم نابن ناين بچوكا او بيستر خان بو كردن ما دم ازانن كزي دينك يعني واتي تسليم نابن والصابرين في البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا خافر من أوان رازقوا كانن أواني آوان رازقوا كانن وأولئك هم المتقون أوانا أهل تقوى أوانا برديانة توا لم فرمدش دا هاتوا في غمر دا فرمي الإيمان إيمان بضع وسبعون شعبة إيمان حفتاو أو نبشة أو ست بضع وستون شعبة يا شستو أو نبشة أعلاها برسرين بش إيمان قول لا إله إلا الله وأدناها لايك مكي إماطة الأذى عن الطريق لا بردني كوسب ودرك لرياقي خلقا أي بيسي بخيتر رياقي خلقي أي تاسة دروسكي أي تال هلكني ناكري ناكري لقل إيمانا ناكري ناكري آقاد لخوت بي